ئەو کاتەتان باش بۆڵی دەیزانستی لەم پرسیارە داوای دووری نێوان دوو گەردیلە لە گەردیلەکانی مس دەکات ئەگەر زانیت بارستەمۆڵی مس دەکات 0.64 کیلوگرام و چرێکی 8000 کیلوگرام مەتر سێجا و هەروانە گۆڕی ئەڤۆگادرۆشی دایتەمە. داوای مس دەکات داوای دووری نێوان گەردیلەکانی مس دەکات. لۆ ئەوی دووری نێوان گەردیلەکانی مس ببینیەوە دووری نێوانیان دەکاتە ئێڵ. دووری نێوان گەردیلەی دەکاتە چ دەکاتە ئێڵ. ئێڵ یاسایەکەی چ بوو؟ گوتمان ڕەجی توانسەی قەبارەی. کاتان پێویستە بچم قەبارەی ببینمەوە. ئەتە قەبارەی گەردیلەکەی ببینمەوە. ئەو جەڕەجی سێجای وەگرم دەکاتە دووری نێوان گەردیلەکان. کەواتە ئێستا تەمەشاکە لە فیزیای فێربە، یعنی داواکراوەکە ئەو بەو یاسای حەلەکرێ، بەڵام ئەمن ڤیم نییە. ڤیم نییە. یاسای ڤی چ بوو گە ڤی بەتەنێ بوو ڤی ئێم و ئوشتانە نەبوو، گوتمان دەکا ڤی ئێم دابش ئەڤۆگادرۆ. ئەڤۆگادرۆ مێ بەڵام ڤی ئێمم نییە. بزانە؟ دوبارە دەکەمەوە. تەمەشا لێرە ئەمن زانیم دووری نێوانیان ئێڵە. ئێڵ پێویستی بەچێ بە ڤی. ڤی پێویستی بەچێ بە ژمارەی ئەڤۆگادرۆ هیتم بە ڤی ئێم نیتم. کاتە ئێستا دەچم لەو هەنگاوی چ دەبینمەوە؟ ڤی ئێمی دەبینمەوە. ڤی ئێم دەکاتە ئێم ئێم بارستە مۆڵ و یاساکە مەفرۆزە تو لە بەرد بیدا بەش چڕی. باشە، تاوان ئەم لە پرسیارشکی بیرکاری فێر هەموو هەنگاوەکان دەکەم. چکە بۆخۆی مەفرۆزە تو یەکەم جار بچی دراوی پرسیارەکەی بنووسی. ئێستا دراوی پرسیارەکەی چییە؟ تەمەشاکە. دەری ئەگەر زانیت بارستە مۆڵ، ئێستا بنووسم ئێم ئێم ئەو بارستە مۆڵە چەندە؟ 0.64 کیلۆگرامە. باش، وە چڕیەکەی زانە؟ وە چڕیەکەی کاتە چڕیەکەشی 8000 کیلۆگرام مەتر سێجایە. وا دابنی کاتە ژمارەی ئەڤۆگادرۆشی دایتە من، یعنی ئێن ئەیشم هەیە چەندە؟ ئێن ئەی 6.02 جاران دەتوان 23 مۆڵ ماینەس یەک. باش، کاتە ئێستا دێم چ دەبینمەوە؟ ڤی ئێم. گوتمان لۆ ڤی ئێمی دەبینەوە تا ڤی بینینەوە. ئێم ئێم چەندە؟ 0.0 بە کیلۆگرامە دێنووسمەوە، گە بە گرام بەدەم کردە کیلۆگرام. چڕیەکە چەندە؟ چڕیەکە 8000 پێناایەکی پیانەی بنووسی. 8000 کیلۆگرام مەتر سێجایە. ئەوەی لە حاسیبەی دابش دەکەی تەمەشا دەکەی 8 جاران دەتوان سالب 6 یەکەی پیوانی قەبارەی مەتر سێجایە. کاتە ئێستا چم دیتۆ؟ ڤی ئێم دێم. ئێستا ڤی ئێمی لێرە دادەنێم 8 جاران دەتوان سالب 6 دابش ئێن ئەی ژمارەی ئەڤۆگادرۆی 6.02 جاران چەند دەکەی؟ دەتوان 23. ئەوەش حاسیبەیە. ئەو تەمەشا دەکەی ئەوەیان 1.33 جاران دەتوان سالب، چکە تەوان 8 جاران دەتوان سالب 6 مانە ئەمە جاران 6.02 جاران دەتوان 23 کرد. یعنی دابش ژمارەی گەورەمان کردیە، لۆ یەکە ژمارەی زۆر کەم دەردێ. 1.33 جاران دەتوان سالب نۆ، ئەوەش هەر مەتر سێجایە. ئێستا دێم دەڵێم ئێڵ یەکسانە بە ڕەجی ڤی و یەکسانە ڕەکە گوتمان سێجایە لە حاسبەی فێربی. بەس ئەو جارەش بە ڕەجی سێجایە لێرە یەکسانە بە ڕەگەکەی دەنووسین. ئەو ژمارەی لێ دادەنێن ناو حاسیبەی دەچین دەیبینۆ ئی ئەو سالب 29. تەمەشا دەکەین 2.37 جاران دەتوان سالب دە یەکەی پیوانەی دووری و درێژی مەترە. ئەوە ئەنجامەکە کاتە ئەوە تەنا یعنی هەنگاوەکان فێر بە یەکەم جار ڤی ئێم دوای ڤی دوای ئێڵ. ئەو پرسیارە دەرێ ئایا دەرێ دووری هاوسەنگی واتە دووری هاوسەنگی دایتەمە لە نێوان گەردیلەکانی لەوان گەردیلێکی تخمە کیمیاوی ئەوە دووری هاوسەنگیە.
دەرێ ئا هێزی نێوان دوو گەردیلەکە لێک دوورکەوتنەوەیە یاخود کێشکردنە. ئەمە گوتمان ئەگەر هاتوو کەینی لێک دوورکەوتنەوە دەبی، ئەگەر هاتوو دووری نێوانیان کەمتر بوو لە هاوسەنگیەکەی، ئەگەر کەمتر بوو لێک دوورەکانەوە، ئەدی کەینە یەکتر کێش دەکەن ئەگەر هاتوو زیاتر بوو، کاتەوە زیاتر ئەوە کەمتر. ئەو دوای دایتەمە ئەلف و با یەکەمیان چەندە؟ 1.2 دەتوان سالب دێ، بەڵام دووری هاوسەنگی چەندە؟ ئەو دووری هاوسەنگیە 1.2، نەک 1.1 بەتەنێ. کەواتە لە ئەلف کووە لە ئەلف کەمترە دووریەکە، یعنی ئەگەر دووریەکە ئەوەندە بیتن لە هاوسەنگیەکەی، لە ئەلف چیان لێکردیە؟ یەک قیت لێچان نێزیک کردەوە، کاتە چیان لێ دێت؟ دوور کەوتنەوە. کاتە هی یەکەمیان دوور کەوتنەوەیە، بەڵام هی بە 1.4 کاتە زیاتر، ئەگە زیاتر بوو چ دەبی؟ دەبتە کێشکردن. ئەو دەرێت زۆری بەندەکان بژمێرە، ئەوە زۆری بەندەکان دەژمێری. گوتمان بەهۆی چییە؟ بەهۆی هێزی کارەبایە، بەهۆی بارستایی نیە. ئایا لە پێداچوونەوەی بەند ئەو دوو پرسیارەمان هەیە؟ دەرێ ئایا گواستنەوەی مادە لە دۆخێک بۆ دۆخێکی تر بەهۆی گۆڕینی بارستاییە؟ ئەمەسەم بۆ نوت وزەج بکە دوو پارچە دۆخەکەی دەگۆڕێ؟ نەخێر، کاتە بەهۆی گۆڕینی بارستایی نییە. بسم بارستایی کەم بکەمەوە. ئایا بەهۆی بارگەیە؟ نەخێر، بارگەی پۆزتیڤ و نێگەتیڤ نییە. یان بەهۆی وزەیە؟ کاتە مادە کو دۆخەکەی دەگۆڕێ؟ بەهۆی گۆڕینی جوڵە وزەیە. یعنی ئەگە گەرمی بدێ یان گەرمی لێ وەرگریەوە ئەو جە دۆخەکەی دەگۆڕێتن. ینی کو ئەمە جوڵە وزان زیاد و کەم دەکەین، یاخود ماتە وزان زیاد و کەم دەکەین، بەهۆی گۆڕانی پلەی گەرمیان پەستان زیاتر پلەی گەرمیە. یعنی بۆ منە کاتێک سەهۆڵ گەرم دادێ، گەردیلەکانی جوڵەیان چی لێ دێ؟ زیاد دەکا. کە گردەکان جوڵەیان زیاد کرواتە جوڵە وزەی زیادی کرد. بەهۆی چ بوو؟ بەهۆی پێدانی گەرمی بوو. ئەدێک ئەو گەرمی لێ وەرگرن و بێخی ناو سەلاحەتی ئەو جارە جوڵە وزەکە چی لێ دێ؟ کەمە بی، دەبتە ماتە وزە. کاتە ئەوە دەزانی دۆخ بەهۆی چ دەبی؟ بەهۆی وزەیە. ئەوە درێ ئایا لێک دوورکەوتنەوەی گەردی لە بچووکەکان بەهۆی چییە؟ یعنی مەزانی بەهۆی ئەوەیە کە بارگەکانیان پێکەچیتن، واتە بەهۆی ئەو دوای نییە. ئەو لە کتابی هەڵبژاردنیام کردیتمە هەڵبژاردن.